درك و دەستت گەر هەیە حازر بە دەستت گوڵ درا تۆ لە گوڵشەندا بزانە گوڵ بە غەیری چڵ درا قومقومی خوێنی دڵ و برژانی قەچقرچی جگەر سفرەی عەیشێکە خاسە هەر بە ئەهلی دڵ درا سازە ناسازێ بە بەزم و نایە ناناڵێ بە دڵ ڕۆژێ ڕەقسینە کە ڕەغبەت هەر بە پا و پل درا چاوی بینا هەر سیاهبەختی بەسە بۆ ڕشتنی هەر بە چاوی کاڵی خودبینە کە تۆزێ کل درا کولفەتی ئەمڕۆی وجودی دی بێگەر ڕۆحی بەشەر شێتە بەم تەوقە چ عەقڵێ بوو کە ئەووەڵ مل درا باری ڕاستی قەت لە موویەکا نەدی شانەی فەقیر هەر کەسێ دڵچاکە دایم هەر بەشی موشکیل درا عومری وەک عەیشی بەدایم کورتە حەمدی عاشقام 52 ڕۆژێ بە هەردوو حیسەی بولبول درا